ڕێخەری گشتی بزوتنەوەی گۆڕان لەگەڵ گۆڕان خوازانی سنووری عەربەت و قەزای شارەزوور کۆبووە. سەرەتا عومەری سەید عەلی سەردانی قەزای شارەزوور و دواتر ناحیە عەربەتی بەسەر کردەوە و لەگەڵ ژمارەیەکی بەرچاو لە گۆڕان خوازان و وڵاتیانی سنوورەکە کۆبووە. لە کۆبوونەوەکەدا ڕێخەری گشتی بزوتنەوەی گۆڕان باسی لە گرنگی خەباتی مەدەنی کرد و ڕایگەیاند بزوتنەوەی گۆڕان دەیەوێت با ڕێگەی مەدەنی بگاتە دەسەڵات و دەبێت ئەوانەی هەوڵ بۆ سەرخستنی دەدەن پشودرێژ و خۆڕاگر بن. داواشی کرد ئەو چەند ڕۆژەی لە ماوەی بانگەشەی هەڵبژاردن ماوە بە ئارامی تێپەڕێندێ. گۆڕان خوازان و وڵاتیانیش بەڵێنیان دووپات کردەوە بە هەموو توانایانەوە پشتیوانی لە لیستی گۆڕانەکەن و کار بۆ سەرخستنی دەکەن. خۆتان ئەزانن دوو سێ ڕۆژمان ماوە کورد و تەنی دەستی ماندوو لەسەر سکی تر خۆتی بۆ حازرکە وەکو چۆن خۆتان حازر کردووە دەستان خۆش بێ ماندوو بوون هیلاگ بوون ئەزانن کە ئێوە سوور بوون بزوتنەوەکەتان سوور بووە لەسەر هەڵبیستەکانی خۆی لەسەر ڕاودی دوو بۆچوونەکانی خۆی لەسەر ئازارەکانی خۆی لەسەر نانبرانن نانی براوە چی براوە پێی چەقانوە و لەسەر هەڵبێستە سیاسەکانی سوور بووە بەرامبەر ئەو دەسەڵاتە. ماڵ بە ماڵ پەیامی کارنامەی بزوتنەوەی گۆڕانمان پێ گەیاندوون هیوادارم ئەم جارش تامان هەر بە تاکید یەکەمە بین لە سنووری ناحیەی عەربەتە. خڵاح وڵادینم هەدەنگدانە زۆرتری کورسی بەدەست بین بۆی بتوان خسمەتی خەڵکی کوردستان بکەین بە هەموو ڕەم و دەمەوە جیاوازەکانەوە. لە ڕۆژی دەنگدانە هەموو خەڵک بچێت بۆ دەنگدان چن دەنگ بن بە لیستی 142 بزوتنەوەی گۆڕان چونکە شکۆ و ماف ئومێدمان بەم لیستەیە بدەمەهاتنێکی باش هەیە بۆ بزوتنەوەی گۆڕان بۆ داوا لە هەموو وڵاتیان ئەگەم کە ڕۆژی دەنگدان بەیانی زوو بچن دەنگەکانی خۆیان بن بە پشتیوانی خواسەرکەوتن هەر بۆ ئێمەیە.